زیاتر لە 100 جار لە هۆڵی ڕۆژنامەوانی یاریگای ساندۆنی بووم، بەڵام هیچ کات و ساتێک ئەم هۆڵە بەم شێوەیە پڕ نەبووە لە ڕۆژنامە نووسان. دەستگا و تۆڕ و کەناڵە بەناوبانگەکانی جیهان تیایدا وەکو دوو تاکە میدیای هەرێمی کوردستان و عێراق و عەرەب، کورسات نیوز و بی ئێن سپۆرت ئامادەی کۆنفرانسی یاری کۆتایی گەورەترین پاڵەوانێتی یانەکان بوون کە چامپیۆنز لیگە. شیکەرەوەکانی تۆپی پێ و هاندەران و یاریزانانی دێرینی جیهان و ئاشقانی تۆپی پێ لە چاوەڕوانی یۆرگن کلۆپی ڕێنەری لیڤەرپوڵ و کارلۆ ئەنشەلۆتی ڕێنەری ڕیاڵ مەدرید بوون، بۆ ئەوەی بزانن یانەکانیان تا چەند بۆ بەدەستهێنانی نازناوی جامە دووگوێزلەکە ئامادەیە. لەگەڵ هاتنی یۆرگن کلۆپ و ئەلێکساندەر ئارنۆڵد و ڕۆبرتسنی یاریزانانی لیڤەرپوڵ بەڕێوەبەری ڕۆژنامە نووسان یۆفا داوای کرد ڕۆژنامە نووسان لە کاتی پرسیارەکاندا ناوی خۆیان و میدیاکانیان بڵێن و تەنها یەک پرسیاریش ڕێگە پێدراوە. ئەلێکساندەر ئارنۆڵد و ڕۆبرتسنی یاریزانانی لیڤەرپوڵ لە کۆنفرانسا ڕۆژنامە نووسەکەدا ئاماژەیان بەوە کرد کە ئەوان هەموو هەوڵێک ئەدەن بۆ سەرکەوتن و لە کۆنفرانسا ڕۆژنامە نووسەکەشدا جەختیان کردەوە لەگەڵ هاوڕێکانی ئامادەکاری تەواویان کردووە بۆ یاریەکە. و ئەلێکساندەر ئارنۆڵد وتی دواتر ڕۆبرتسن لە وەڵامی پرسیاری ڕۆژنامە نووسان ڕایگەیاند: یۆرگن کلۆپ بە زەردەخەنە و دەمبە پێکەنینەوە وەڵامی پرسیاری ڕۆژنامە نووسانی دایەوە و یاریەکەی بە یاریەکی گرنگ و چارەنووسسازەکانی ژیانی وەرشی وەسف کرد و وتی: لە کاتی کۆنفرانسە ڕۆژنامە نووسەکەی یۆرگن کلۆپ و یاریزانانی لیڤەرپوڵ زیاتر دەرفەتی پرسیار دەدرا بۆ ڕۆژنامە نووسانەی کە ئینگلیزن، ئەمە هەرواش بوو بۆ کارلۆ ئەنشەلۆتی و مارسیلۆ کۆرتووە لە کۆنفرانسەکەی ئەوانیش دەرفەتی زیاتر درایە ڕۆژنامە نووسە ئیسپانیەکان. هاوشانی یاریزانانی لیڤەرپوڵ، یاریزانانی ڕیاڵ مەدریدیش لە کۆنفرانسە ڕۆژنامە نووسەکەدا متمانەی خۆیان دووبات کردەوە کە یانەکەیان دەتوانێت سەرکەوتن تۆمار بکات و لە وەڵامی پرسیاری ڕۆژنامە نووسان مارسیلۆ ڕایگەیاند. دواتر کۆرتوای گۆڵپارێزی ڕیاڵ مەدرید هاوشانی مارسیلۆی بەرگریکار گەشبینی خۆی پیشاندا بە سەرکەوتنی یانەکەیان و ڕایگەیاند. کارلۆ ئەنشەلۆتی باسی دۆخی یانەکەی کرد لە کۆنفرانسە ڕۆژنامە نووسەکەدا و دووپاتی کردەوە کە ڕیاڵ مەدرید 100% بۆ یاریەکە ئامادەیە و لە گرنگترین وەڵامەکانی ئەنشەلۆتی بۆ ڕۆژنامە نووسان بەم شێوەیە بوو. یاری کۆتایی چامپیۆنز لیگی نێوان لیڤەرپوڵ و ڕیاڵ مەدرید ئێوارەی شەمە سەعات 10 بە کاتی کوردستان لە یاریگای ستاد دۆ فرانس لە پاریزی پایتەختی فەرەنسا بە ئامادەبوونی زیاتر لە 84,000 ئەندەر بەڕێوە دەچێت. خیتامی خۆم لە کۆنفرانسەکە زۆر سوپاس.